بە تایبەتی سەرەتا بۆ ئەو کەسانی کاوا دێن بۆ ئێرە و بە داوای مافی پەنابەریەکەن چۆنێتی پەنابەری داوا لە هەموو بەڕێزەکەن کە یەت بۆ ئێرە مافی داوای مافی پەنابەریەکە بە خۆ ئامادەکراوی بێت مەسەن ئەبێ هەر کەسێک یەت ئێرە ئێمە ئەبێ دوو شت لێک جیا بکەینەوە کۆچبەر و پەنابەر کۆچبەر ئەو کەسانن کەوا بە مەسەلەن ئەم ئەوروپیانی کێن بۆ ئێرە و خەڵکانی ئەوروپی ژەمانە کۆچبەرن ئەمانە بە هۆکاری ئابووری بە هۆکاری ئیشکردنیان بۆ ئێرە پەنابەر ئەو کەسێک کە ژیانی لە مەترسیە لە وڵاتەکەی خۆی یە دێکێک لەم وڵاتانەی کە مەسەن لە ئەوروپایە لە هەر شوێنێکی دنیاە کە ئیمزا لە قەراری پەنجاویەکی نەتەوەی گرتوەکان کردووە کە ئەندامن لەو ڕێکخراوانەیە بتوانن داوای مافی پەنابەری بکەن و مافیان پارێزراوە بێ لێرە بە شەرتێکە بۆ ئەم وڵاتانە بیسەلمێنن کەوا ژیانە لە مەترسیە لە وڵاتەکەی خوان و ناتوانن بگەڕێنەوە شێوازی داواکردنی پەنابەری ئیتر خەڵکێ ئێستا بەریتانیا قانونی گۆڕیوە لە 28 شەشی 2022ەوە ئەو کەسانەی کە بە حسابی ئەم وڵاتە بەپی ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ ئەیانەوێ بە تایبەتی ئەم وەزیری ناوخۆ ئێستا سوێ لە براڤمان ئەوێ ئەم کەسانە بداتە دادگات و بێوێ زیندانیان کە ئەوانەی کە بە ناساییەن ئەم وڵاتە بە تایبەتی ئەوانەی کە بە ڕێگەی قاچاخجیان وەکو بەلەم و وەکو لۆری و ئەم شتانە ئەڵێن هەر کەسێک کە ئەوێت بێت لەم وڵاتە بمێنێتەوە بەداوای ماف بەناوی بگە بە شێوازێکی ڕسمی بێت داوای ڤیزە بکات لەوە پێش ئەڵێ ئێمە پێویستمان بە خەڵکە بەڵام خەڵکانێکی شارەزا لە هەموو بارە جیاجاکاندا بە تایبەتی دکتۆر و مهندیسوانە بەڵامی تر پەنابەر ئەگەر ئەم هەموو شتانی هەبێ خۆی لەوانەیە لە وڵاتەکەی خۆیان ژیانی باشتر بێت و ژیانی خۆشتر بێت بۆ چیە لێرە داوای مافی پەنابەریەکە ئەمە هەر بۆ ڕێنمایە ئیتر بەڵام تا ئێستا ئەم بڕیارە نەبووە بە ئەبێ بە پەرلەمان تێپەڕێ و ئەبێ موافق بن لەسەری بەڵام یان داواکەن کەوا ئەم کەسانی کە بە ناساییە نوێرە بە تایبەتی ئەوانەی کە بە چوو بێن بۆ ئەم وڵاتە بە بەلەمی بچووک لەبەرەوەی ساڵی پار نزیکی 40 هزار کەس هاتوو بۆ ئەم وڵاتە بەس بە ڕێگەی ئەم بەلەمە نوێ بیان نێرن بۆ ڕواندا بۆ وڵاتی ڕواندەکە وڵاتێکی ئەفریقایە هەرچەندە لە جاری پێشوو ئەم بڕیارە حتا چەند نەفرێکیان سواری فڕۆکە کرد کە بیان نێرن بۆ ئێ بەڵام خۆشببختانە ئەم بڕیارەی Home Office سەری نەگرت و لە ئاخیر دەقەیە ئەم بڕیارە لەلایەن پارێزەران و ڕێکخراوەکانی مافی مرۆڤ و ئەمانە لەلایەن چەند پارێزەرێکی خۆبەخش تانیان لێدرا ئەم قەرارە هەڵوەشایەوە ئێستش ئەو کاتە وەزیری ناوخۆ پریتی پەتێل بوو بەڵام ئێستا کە وەزیرێکی تر هاتوت سوو لە بەرە ئەم لەو خراپترە بەداخەوە ئەیانەوێ ئەم قەرارە زیینوو بکەنەوە بەڵام تا ئێستاش ئەمە هەر لە گفتوگۆیە لە ناو مەحکەم چونکە پار هایکۆرتی ئەم وڵاتەش بڕیاریە وتی ئەمە قەرارە قەرارێکی ئاساییە و ینی مافی مرۆڤ ئینیان ناکات بەڕاستی مافی مرۆڤ پێشێل ناکرێ بەڵام ئەوە بوو کە وەکو باسمان کرد ئەو ڕێکخرا و پارێزەرە خۆبەخشانە چون ڕێگەی تریان بردە بەس لە مافی مرۆڤی ئەوروپا تەداخلی کرد و ئەم وتیانەمە ڕێگەیەکی نایاساییە پەنابەر هاتوو بۆ وڵاتی بەریتانیا داوای مافی پەنابەریەکە بۆ چی نێرن بۆ ڕواندا ئەمان خۆیان خەڵکی ڕواندا خۆی داوای مافی پەنابەریەکە ستەی دوایەوە کە پەنابەر خۆی بچێ بۆ بڕواندا خۆی چێ بۆ ڕواندا بۆچی تۆی نێری بۆ لێر چ پێویستەکە ئەوان بینێرن ئیتر ئێستش خۆشبەختانە جارێکی تر ئەپێڵ کراوەتەوە کە ئەم قەرارە بە یەکجاری لا ببرێت و بەڵام ئیتر نازانین نەتیجەکەی بە کوێ گات تا ئێستا بەڵام ناڵم سەدا سەد ئیشەڵا سەر ناگرێت و ئێمەش ئەو هیوان کە ئەم بڕیارە سەر نەگرێت بەڵام داواکردنی پەنابەری طبعاان کەیت ئێرە بێ خۆت ئامادەکرا بێ بێ کەیسی کەیست هەبێ کە بۆچی هاتوویت کەی بۆچی هاتووی لە وڵاتەکە کێشە چی بۆ کە ڕووی یاوە بۆچی ناتوانانی لە وڵاتەکەی خۆت بمێنیتەوە یاخود کە بە ڕێگای هاتووی ئەگەر بەسەنن ناوی ئەم وڵاتانە تر بە ڕێگا هات بە وڵاتانی تر هاتبی طبعا ئەمان ئەڵێن یەکەم وڵاتی سەلامەت کوێیە ئەبێت لەوێ داوای مافی پەنابەری بکەیت ئیتر ئەمە ئەبێت بە خاڵ لەسەریان ئەگەر هەوڵ بن مەسەن ئەو کەسانێکیان بۆ ئێرە مەسەن وەکو خۆمان نەڵین پەنجەمۆروشتیان نەکرێت و یاخود کە بەتەمای هەر وڵاتێکە نەچن ئەو وڵاتە پەنجمۆری وڵاتانی تریان هەبێت لە سەریانەکەوێ یاخود وەلو ئێستا بەریتانیا لە لە دوای برێگزیتەوە لە یەکێتی ئەوروپا نەماوە پەنجەمۆر و داتابیزەکان ناگۆڕێتەوە لەگەڵەمانەیە مەگەر یەکێک خۆی بڵێ من لێوە هاتووم و یاخود شتێکی پێ بگیرێت مەسەن تکتێکی پاسە تکتی قیتارە یاخود بەڵگەیەکی لەسەر ئیسپات بێکەوە لەو وڵاتانی ترەوە هاتووە کە هێشتا ئێرای تر داوای مافی پەنابەریەکە پێویستە ڕێگەی داوای مافی پەنابەری لە چەند ڕێگەیەک دەکرێت ڕێگەی یەکەمیان ئەو کەسە کە یەکەم دقە یەکەم بە زووترین کاتکێت ئەم وڵاتە داوای مافی پەنابەریەکە یاخود ئەوانەی کە بە فڕۆکەیان یاخود بە ڤیزەیان یاخود لە ڕێگەی مەتارەوەیان ئەتوانن لێسەر لە مەتار داوای لجوو بکەن یاخود ئەو کەسانی کە ئەگەنە ئەم وڵاتە بە شێوەیەکی ڕسمی دوای ئەوەی کە ئەگەنە ئێرە کێشێکیان بۆ دروستە بێ ناتوان بگەڕێنەوە بۆ وڵاتەکەی خۆیان ئەتوانن لە ڕێگەی پارێزەرەوە یاخود لە ڕێگەی خۆیانەوە توانن داوای مەوعید دابنن لە کڕۆیدن لە لەندەن لە ڕێگەی ئەوانەوە داوای مافی پەنابەری بکەنی تر مقابلەیەکی کورتەکرێن کە پێڵن screen interview بە چەند پرسیارێکی سەتایان لەکرێکەوە ناو بەرواری لە دایک بوون و باری خێزانی و بۆچی هاتوون لە کێو کاتون چەندێکە بە ڕێگاون بەکوێ هاتوونی ترم پرسیارانە دوای ئەوە فۆرمێکیانە دەنێ پێڵن PIQ ئەم فۆرمە نەنێ ماوەی دیاریکراوی لەسەر چەند هەفتەیەگە بێ بچن لەو کاتەوەی تر پارێزەر دەستنیشانکەن کە ئەیبن بۆ لای پارێزەرەکەی تر ئەمە ئەبێ خوان بۆ ئامادە بکەن ئەمە ئەم PIQ ینی کەیسەکەیانە ینی بۆچی ینی ئیفادیان لێوەرەگرێ محامیەکە بۆچی هاتون و کێشان چی و بۆچی ناتوانێت بڵاوتەی تر داوا لە هەموو بەڕێزێکەکەم کە یەتە ئێرە بە دوای پارێزەرێکی باشە بگەڕێن بە دوای کەسانی شارەزا بگەڕێنەوەکو خەڵکانێک یاخود خەڵکانێکن بە ناوی وەرگێڕ و متەرجم و پارەیەکی زۆر لە خەڵک وەرەگرن بەداخەوە پارەیان لێوەرەگرن کەیسیان بۆ دانێن و نازانم چی ئەمانە داواتان لەکەم بە دوای کەسی شارەزا بگەڕێن خەڵکی بەڕێزمان زۆرە لێرە خەڵکی شارەزامان زۆرە ڕێنمایی وەرگن پێشەوەی کە خەڵک محامی دیاری بکەن بەڵێ پێشەوەی تۆ مەفروزە لەسەر ئەوەی کە ئەچیتە لای هەر محامیەک لای هەر کەسێک پێویستە ئەم شتانی کە ئیمزایەکەی پێویستە بیخوێنیتەوە بۆ بکرێ بە کوردی زانی چی ئیمزاکەی نەوەکو ئیمزاکەت پێ بکەن و ئیتر دوای ئیهمال دەکەن جوابی تەلەفۆنیشتن نانەوە دوای ئەوەی کە جوابی پەنابەری داوای مافی پەنابەریت کرد ئیتر خۆت ئامادەکەی بۆ مقابلە بۆ interview خۆمان پێڵین لێرە بۆ چاوپێکەوتن لەگەڵ Home Office ا ئیتر ئەو ڕۆژە کات و شوێنێکت بۆ دیارەکەن پێش ئەوەش پێویستە نامەت بۆ ئەنێدرێ بۆ خۆت دێتە ماڵەوە بۆ مەحامیەکەش دەنێدرێ و پێویستە محامێکە لە پێش ئەو کاتەش بانگت کاتەوە ڕێنماییت بکە شێوازی مقابلەکە چۆنە شەر نییە هەموو محامی بزانێت پرسیارانی کە Home Office لێ دەکات چۆنە و چۆن نییە بەڵام بەرچاوڕوون یەک دەداتێک لەسەر کەیسەکە چۆنە و چۆن جوابیت و خۆ ئامادەکردنێک ئیتر دوای ئەوە کە ئەچیتە مقابلەکەەوە دوای ئەمیش بە شانسە بەڕاستی هەیە بە دوو هەفتە جوابی بێدەنەوە ئیشەڵا هەموو کەس بەخت یاوەری بێ و زوو جوابی بنەوە جوابێکی positive بنەوە جواب وەرگرە کە جوابیان نایتەوە ئیشەڵا جوابێکی positive بۆ ئەوە ئیتر تاوتۆ ئیشەکان لەوێ کۆتایی پێدێت و ئەو document ەکانت بێتەوە ئەوراقەکانت بێتەوە و کارتی biometric ەکەت بێتەوە کە پێڵێن BRP و هەمە لە هەمان کاتیشا National Insurance number یشت پێ ئەدرێ ئیتر تۆ ئازادی لەم وڵاتە ئەتوانی ئیشکەی ئەتوانی ڕقم حسابی بکەیتەوە ئەتوانی بخوێنی ئەتوانی ئیشکەی ئەتوانی داوای دەفتەری سەفەرکەی travel document سەفەرکەی بۆ ئەم لاولا بەس بۆ وڵاتەکەی خۆت ناتوانانی سەفەرکەی گەر جوابی سیاسی وەرگری ئەگەر خوا نەخواستە ئیشەڵا ئەمە کەس وەری ناگری ئەگەر ڕەفزیشی وەرگرت. ماوەی 14 ڕۆژت لەبەر دەستایە کە تانە لە حکومت بی بڵێ من بەو بڕیارە ڕازی نیم تانە لە حکومت دەیدوە چیتە ئەو کاتە چیتە دادگا پارێزەرەکەت خاڵەکانی Home Office ە خوێنێت ئەو خاڵانەی کە ڕەفز وەرگتووە لەسەری بزانی بۆچی ڕەفز وەرگتووە ئایا غەدر لێکراوە غەدر لێ نەکراوە ئەبێ پارێزەرەکەت بانگی کاتەوە بۆ ئەوێ خاڵەکانە بۆشی کاتەوە تۆ لەسەر ئەمە ئەومە ڕەفز وەرگتووە ئیتر لە ماوەی ئەو 14 ڕۆژە appeal ەکە دەبێت تەقدیم بە محکەمە بکرێ ئیتر دوای ئەوە کە چوو بۆ محکەمە Home Office ئاگادار کرێتەوە تەمان کە تۆ ئەم کەسە appeal ی کردوێتەوە بەم بڕیارە ڕازی نییە بەم بڕیارە ڕازی نییە ئیتر حاڵەتی وا هەیە پێش ئەوەی کە محکەمە بکرێ Home Office لە بڕیارەکەی خۆی پەشیمانە بێتەوە ئەگەر محامێکی باش هەبێ و کەیسەکەت بە قوت بێت و مەسەلەن argument ێکی باشت بۆ بکە محامێکە جاری وایە Home Office پەشیمانە پەشیمانە بێتەوە ئەڵێ داوای لێبوردن نەکەم من لەو بڕیاری خۆم پەشیمانە دەوە جواب بدەین بۆ بۆ کەسە بەڵام ئەگەر چوی بۆ محکەمەی تر ڕۆژێکت بۆ داندرێ پارێزەرەکەت بارستت بۆ ئەگرێ بارستە یاخود هەر خۆی یە دەو کەسانی کە مافی ئەویان هەیە بێن لە محکەمە پارێزگاری لە نەفەرەکان بکەن ئەچن لەوێ دانیشی تویتر تۆ ئەو کاتە جواب لە بەردەستی Home Office ا نامێنێ بەدەست ئەو حاکمی ئەو ڕۆژە جواب بباتیان نە ئەگەر ئیتر گوێ لە argument ی هەردوو لاگرێ هەم لە barrister ی یاخود لە محامی کەسەکە یاخود گوێ لە نوێنەری Home Office یش ئەگرێ هەردوویان هەردوو هەردوو لا گەڵاڵە ئەکرێت و ئیتر ئەو کاتە حاکم ئەگەر حاکمێکی باش بێت وەگەر قەنەعەت محامەکەت argument ێکی وای بۆ کردوێتی باوەڕ بە قەزیەکە بکات لەو کاتەی تر لە ماوەی چەند هەفتەیەکە جواب دەدرێتەوە دەستەکان خۆش بێ زۆر سپاس نا بە عەکسەوە خۆشحاڵ بم هیوادارم سووتان لێبی.